قوڵی فیشەکەکە و شێوازی فیشەکەکە لەسەر جەستە خۆی ئاماژە بەوە ئەکات، ئەڵێ ئەمە لە مەترێک نزیکتر لێی دراوە. سڵاو لێ بێ، ئەمڕۆ ئێوە لێرە چی ئەکەن؟ ئەم هەموو فیشەک و دەمانچە و کامێرە و شتەتان داناوە. بەخێر بێن، ئێمە ئەمڕۆ لێرە بەشەکانمان ئەناسێنین کە چیمان خوێندووە، چی فێر بووین، ئەتوانین لە داهاتووە چی عەرز بکەین، بتوانین لە چیا ئیش بکەین یاخود چی پێشکەشی کۆمەڵگا بکەین. کۆتا قۆناغتە؟ بەڵێ، من قۆناغی کۆتاییم، بەشی بەڵگەی تاوان. بەڵگەی تاوان. چی فێر بووی لێرە؟ بۆ نمونە ئێستا ئەگەر چیتە سەر ڕووداوێک ئەتوانی هێڵکاری بۆ بکەی؟ بەڵێ بێگومان، فێربووم چۆن تەعامول بکەین، چۆن مامەڵە لەگەڵ شانۆکی تاوانە ئەکەی، چۆن بتوانی بەڵگەکان کۆ بکەیتەوە و بگەینیتە دەستی ئەوە بیخەیتە بەردەم دادوەر. قورس نییە بۆ خاتوونێک ئەم کارە؟ بێگومان زۆر قورسە، ئەگەر ئافرەتیش نەبێ پیاویش بێ هەر قورسە ئەم ئیشە، لەبەرەوەی عیلمێکی زۆر زۆر تازەیە، هەتا ئێستا نەخوێندراوە. بۆ یەکەم جارە لەسەر ئاستی هەرێم لێرە لە پەیمانگای برایت ئەکرێتەوە و زانیاریەکان چۆنەڵی ئەگچێتە ناو خەڵکە و ئەگا بە خوێندکار. چەنێ خۆ ئامادە کردووە بۆ ئەم بابەتە نەکە ئێرە تەواو بکەیت و دەستکەی بە داوامکردن لە شوێنێکە؟ بێگومان زۆر زۆر ئامادەکارێکی باشی ئەوێ بەڕاستی، بۆ وەکو ئافرەتیش چۆنەڵی ئیشێکە هەتا بڵێ زانیارێکی بەقوەتی ئەوێ، هەتا بڵێ جورئەتی ئەوێ بچیتە ناو ئەم ئیشەوە. حەزەکەی لە کوێ دەوام بکەی دوایەوەی کە تەخەڕوجی کرد لێرە؟ وەکو دەوام بەڵگەی تاوان بێگومان، لەبەرئەوەی من ئیشەکەم لە بەڵگەی تاوانایە. ئاخر بەڵگەی تاوانی پۆلیس یا ئاسایش؟ هەر شوێنێک بێ، بەڵام وەکو بەڵگەی تاوان. بەڵێ، چونکە ئیختیساسی ئێمە ئەوەیە بەڕاستی. ئەگەر کەسێک بە فیشەک بپێکرێ شێوازی پێکانەکەی چۆن ئەبێت ئەگەر بۆ مەترێک دوور بێ لێوەی؟ یعنی چۆنی؟ شوێنی فیشەکەی چۆن دەرەچێت؟ شوێنی فیشەکەکەی ئەگەر نزیکتر بێ لە مەترێک، قوڵی فیشەکەکە و شێوازی فیشەکەکە لەسەر جەستە خۆی ئاماژە بەوە ئەکات، ئەڵێ ئەمە لە مەترێک نزیکتر لێی دراوە. بڵێن شوێن فیشەکەکە کونەکەی گەورەترە بێ، بەڵام ئەگەر لە دووری مەترێک زیاتر بێ، ئەوە چۆنەڵی پێکانەکەی دوور بێ لەسەر جەستەکە بە کونەکەی بە بچووکتر دەرەکەوێت. باشەگە لە حاڵەتێکە شوێن فیشەکێک دەوری شوێنەکەی سووتابێ ئەواتە چێگەێنێ؟ شوێن فیشەکێک سووتابێ واتە ئەمە لە نزیکەوە لێی دراوە، ئاماژەیە بۆ سووتان و ڕەشبوونی باروتی لەسەر جەستەکە بەجێ ئەمێنێ. ئەگەر شوێن فیشەکی ئەستێرە بێ؟ بە هەمان شێوە، ئەوە هەر لە زۆر نزیکەوە لێی دراوە.